ویداعی پێغەمبەری خوا کە ئیتر خوتبەی خواحافیزی پێغەمبەری خوایە لە ئومەتەکەی. وەکو علەما و زانایان ئەفەرموون ئەم حەجەت وداعی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەقریبی هەندێک ئەفەرموون 40,000 کەسی لەگەڵا بووە، هەندێک ئەفەرموون 90,000 کەسی لەگەڵا بووە، هەندێک ئەفەرموون 114,000 کەس و زیاتر لە خزمەت پێغەمبەری خوا بووە، سەحابەی پێغەمبەری خوا کە چوون بۆ حەج بۆ حەجەت وداع. لەوێ تەبعەن لە سەر کێوی عەرەفە کە ڕائەوەستن ئەو ئەسحابانە لە خزمەت پێغەمبەری خوا بە ئەوانەی مەکە و مانەی مەکە و ئەوانەی مەدینە کە لە خزمەتی هاتوون ئەڕۆنە تەقریبی 124,000 سەحابەیە. یانی ئەوەندە سەحابە، ئەوەندە کە سەحابە ئەڵێن سەحابە یانی پێغەمبەریان بینیوە بە ئیمانەوە لەسەریشی وەفاتیان کردووە و بەو ئیمانەوە ڕۆشتوون. 124,000 کامتر یا زیاتر ئەوەندە بوون لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم طبعا وەکو ڕیوایەت کراوە هاتووە ئەفەرمێ پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم حەزرەت ئەنەس ئەفەرمێت 10 ڕۆژ، طبعا 3 ڕۆژ لە مەکە ماوەتەوە، 10 ڕۆژ لەم حەجە 10 ڕۆژی پێچووە. ئەم 10 ڕۆژەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەوتی بە ڕێگاوە بووە، سیانی لە مەکە ماوەتەوە و لە مینا و مەناسیکی حەجی بەجێ دوایی گەڕاوەتەوە پێغەمبەری خوا. بۆیە حەزرەتی ئەنەس ئەفەرمێ خرجنا مع النبي صلى الله عليه وسلم من المدينة إلى مكة فكان يصلي ركعتين ركعتين حتى رجعنا إلى المدينة قلت كم أقام بمكة؟ قال 10. حديثەکە طبعا حديثێکی صحيحة رواه الشيخان. ئەفەرمێت حەزرەتی ئەنەس لەگەڵ پێغەمبەری خوا ڕۆشتین بۆ حەج الوداع. لەم حەجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 10 ڕۆژی پێچووە، نوێژەکانی کورتە کردەوە، دوو دووی کرد، دوو دوو نوێژەکانی ئەکرد. ئەفەرمێت 10 ڕۆژ ماینەتەوە. جا هەندێک ئەم حەدیسیان کردووە بەڵگە لەسەر ئەوەی کەوا بەحساب ئینسان دروستە کە هەر چووە دەرۆی ماڵەوە، یا مەسەلە ئەگەر لە شوێنێک چوو بۆ سەفەرێک لە 4 شەو زیاتریش ماوە، ئەتوانێت تا ئەگەڕێتەوە قەسر جەمع بکات. بەڵام علەما ئەم حەدیسیان ڕاڤە کردووە و شی و شیتاڵیان کردووە و فەرموویانە حکومەکەی وا نییە. هەندێک خەڵک بە نەزانی لێ حاڵی بوون، بە تایبەت ئەمڕۆ فکری بزوتنەوەی وەهابێت وای کردووە، یعنی بە خەڵک هەر چوویتە تانجەرۆ نوێژ بکە، جەمع بکە، چوویتە عەربەت بیکە. ئەمە کارەساتە بەڕاستی. یعنی ئەگەر ئێمە سەری علەما بکەین استنباطی حکمان چۆن لە قورئان و حەدیث کردووە، ئەبێ بگەڕێنەوە ئەوان، چونکە خوای گەورە أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. أولي الأمر کێ؟ علەما. أولي الأمر علەمایان و زانایانێکە کە لە قورئان و سوننە شارەزان و استنباط کەن، وەکو چوار مەزهەبی بەڕێز و زانایانی چوار مەزهەب کە بەڕاستی مجتهدی مطلق بوون. جا علەما و زانایان ئەفەرموون پێغەمبەری خوا 3 ڕۆژ لە مەکە بوو، حەوتەکەی تری لە مەکە نەبووە. بە تایبەت ئەوانەی کە ئەڕۆن بۆ حەج، سەیرەکە لە سەفەری حەجا ئەگەر جەنابتان ڕۆشتبوون و ئاگاتان لە ڕۆژی مینا بێ و مانەوەی مینا، سەیرەکەی خلاف و ئاژاوە دروستە بێ، مەلا لەولا جەمەکە، ئەمی تر نایکا لەولاوە، کارەساتێک دروست ئەبێ لەو مینانە جاوێ شەڕی لێ بێتەوە. بەڵام خۆی حکومەکەی ئاوم شێوازێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 10 ڕۆژ لە مەکە نەماوەتەوە، حەوتی لە ڕێگا بۆ، سیانی لە مەکە ماوەتەوە. کەواتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆیە تاگەڕاوەت و حەجەمی کردەوە ئەوەکەی لە ڕێگا بووە، ئەوی تری بەڕاستی 3 ڕۆژەکەی تریشی لە مەکە بوو. بۆیە عولەما فەرموون ئینسان لە 4 شەو زیاتر نیەتی بێ لە شوێنێکا بمێنێتەوە مقیمە، کەواتە ناتوانێت حەجەم بکات. بەڵام ئەگەر نەی ئەزانی چەند ڕۆژی پێچێت، تا 18 ڕۆژ ئەتوانێ قەسر و جەمع بکات، وەکو لە هەندێک ڕیوایەتە وارید بوو کە نەزانێت چەندی پێچێت نەزانێ. بەڵام ئەگەر من یەقینم بێ ئەچم بۆ هەولێر کە مەسافەی قەسرە، یەقینم هەیە من لە هەولێرە هەفتەیەکم پێچێ، کە چوومە هەولێر هەر ئەو ڕۆژە لە ڕێگا ئەتوانم قەسر بکەم. کە چوومە هەولێر ئیتر من مسافر نیم، وەکو کابرای هەولێری ئەبێ نوێژەکان بە ئەدا و بە ڕێکوپێکی و بە چوارکاتی و لە کاتی خۆیان بکەم. بەڵام ئەگەر نەزانم تا 18 ڕۆژ توانم بیکەم. ئەوانەش کە ئەچن بۆ حەج، تەبعەن ئێمە حاجی ئێمە یەک مانگ لە حەجایە، کە ئەو ڕۆژە تەبعەن لە ڕێگا ئەڕوا، لە ڕێگا ئەتوانم جەمع پێ بکات. کە چووە ناو مەکە، مادەم ئیقامەی مانگێکی هەیە، ئیقامەی مەسەلە ماوەی مانگ ئەمێنێتەوە یا کەمتر یا زیاتر، کە چووە مسافیرە، کەواتە نابێ ئیتر لە دوای ئەوە قەزع بکات، ئەبێ نوێژەکانی لە کاتی خۆیان بکا، لە مزگەوت تا بیکا، بە جەماعەت بیکا. لە مینایشا بە هەمان شێوە، لە مینایشا بە هەمان شێوە ئیلا ئیلا لە ڕۆژی عەرەفە و موزدەلیفە نەبێت. ئەوە متفقن عولەمایان کە لە موزدەلیفە عەرەفە پێغەمبەری خوا مادەم کردوویەتی ئێمەیش ئەیکەین. بەڵام لە مانەوەی سێ شەوی مینا حاجی موقیمە، مادەم موقیمە بۆی نیە قەسر بکات. بۆیە ئەم هەڵە بە چارەسەر کرا ئینسان لە خۆوە نوێژەکانی کورت نەکاتەوە. خوای گەورە ئەفەرمێت حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. پارێزگاری لە نوێژەکانتان بکەن. پارێزگاری لە نوێژەکان چۆن ئەبێ دەست نوێژ تەواو بێ تارادۆ تەواو بێ؟ چۆن ئەبێ مەسەلەی ئاگاداری ڕوکن و شەرتی نوێژ بی، سوننەتەکانی نوێژ بی، ئادابی جەماعەت بی، ئەمە پارێزگاری لە نوێژە، ئەمری خوایە ئەبێ جێبەجێی کەی، وە پێغەمبەری خوا هەر کەسێ پارێزگاری لە نوێژەکانی بکا ئەوە بۆی ئەبێتە نور و بەرەکات لە قەبرا، لە قیامەتا مەرکەبی ساڵحە بۆی و شەفاعەت و تکای بۆ ئەکا، ئەو نوێژە بە پارێزگاریەکەی، یەکێک لە پارێزگاری نوێژ ئەوەیە کە ئینسان ئاگاداری فیقهی نوێژ بێت، یەعنی لە خۆوە نوێژ کورت نەکات و لە خۆی نوێژ جەمع نەکات، لە خۆوە مەسەلە فتوای لاروێ لەبارەی نوێژەوە نەدا، بۆیە نوێژ زۆر ئەساسە، پێغەمبەری خوا الصلاة عماد الدین، نوێژ کۆڵەکەی دینە، هەر کەسێک بەڕاستی نوێژ نەکا بەڕاستی کۆڵەکەی دینی ڕووخاوە، یا پێغەمبەری خوا لەگەڵ موشریک و کافرا حسابی کردووە، جا لەگەڵ ئەوەشا فێن پارێزگاری لە نوێژەکانتان پارێزگاری نوێژەکان ئەوێ فیقی نوێژ ئاگادار پرسیار بکە فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون ئەبێ پرسیار بکەی عەیب نییە ئینسان ئەبێ شتێکی نەزانێ پرسیار لەبارەیەوە بکا چونکە فتوادان زۆر کارەساتە زاتێک ئیمامی شافعی ئیمامی مالیک لە شەوی وا بووە 40 پرسیاریان لێ کردوون جوابی دانەیەکیان نا دوانیان داوەتەوە ئەوی تری لا ئەدری و نەزانین بووە فەرمیان نازانین فتواوانە خەتەرە ئێستا بەڕاستی فتوا بۆ بە پەشمە فرۆشتن یعنی زۆر ئاسان بوو کابرا یعنی دوو ڕۆژ دەست کردووە بە نوێژ یەکەم ڕۆژ ئەڵە شەرواڵ کردووە دووەم ڕۆژ ڕیشی درێژ کە سێیەم ڕۆژ فتوا بکە ئەمە کارەسات ئەمە زۆر زۆر کارەساتە خەڵک گەنج وا پەروەردەکە سەیرەکەی کابرا 50 ساڵە 60 ساڵە نوێژەکە گەنجێک تازە دەست کردووە بە نوێژ وا پەروەردەی کردووە سەیرەکەی ئەو بە کافر زانیوە مشریک زانی نوێژ بە غەڵەت زانی کاکە وا نییە. یەعنی ئێمە ئەبێ گەنجانمان مناڵمان وا پەروەردە بکەین پارێزگاری لە فتوا بکەن فتوا نەدەن بەڵکو فوق كل ذي علم علیم لەسەر زانە زاناکە شەرت نییە من لەوە چێ هەموو فتوایەک ئاگادار نیم عەیب نییە بەڵام نازانم چەند جار پرسیارم لێ کراوە لەبارەی تڵاقەوە لەبارەی نیکاحەوە لەبارەی خولعەوە لەبارەی ڕیجعەتەوە لەبارەی یەمووی سۆنەوە لەبارەی مەسەلەی زیهارەوە نەمزانی وتم من نایزانم ئەوە مامۆستا فڵانە کەسە لە ئێمە عالمتر با پرسیاری ئەمە چ عەیبێکی تیایە هیچ عەیبێکی تیا نییە چونکە بۆ من ئەگەر فتواکە بدەم سبەینێ ئەو فتوا تاوانی ئەوەی کە فتوام بۆ داوە چی بکات تاوانەکەی لەسەر مفتیەکەیە جا لەخوا بترسین فتوا نەدەین جا ئەمەیش لەمە وا ڕوونیان کردەوە بۆیە ئەوەی کە ئەچێ بۆ حەج وریا بێ لە حەجا ئیتر مقیمە غەیری ڕۆژن و هاتنەوە ناتوانێت خۆ جەم بکات هەرچی پێشتان پێشان بڵێن با بیکەین و ئەوە ئەکرێ و فڵانە کەس نەخێر زاتی وەکو شافعی لە ئێمە عالمترەوە ئەفەرمێ زاتی وەکو مەسەلەی ئەبو حەنیفە و فڵان و فیسار مەسەلە ئیمامی نەوەوی ئیمامی مەسەلە ئەبو زەکەریا ئەنساری ئیمامی غەزالی ئیمام فەخرەدین ڕازی ئەم هەموو عولەما ئەفەرمن نابێ بیکەی چونکە تۆ مقیمی لە چوار شەو زیاتر مایتەوە. خوای گەورە لە هەموو لایەکمان خۆش بێ و لە هەموو لایەکمان ڕازی بێ. خوای عاقبەتمان بە خێر بگێڕی. یا ڕەبی خوا لێت دەپاڕێینەوە لە خزمەت پێغەمبەر نازارە حەشرمان بکەی بانگمان بکا و دەرمان نەکا. یا ڕەبی خوا لێت دەپاڕێینەوە بە ئیسمی عەزەمی خۆت ئەو پێغەمبەرە نازارە ناوی خۆمان و باوک و دایکمان لە دەفتەری تایبەتی سڵاوات و ئەهلی سڵاواتە تۆمار بکە لە ڕۆژی قیامەتا لە بەرزەخا لە ناو گۆڕ و قیامەتا لە ناو گۆڕ و قەبرا بمانناسێتەوە شەفاعەتمان بۆ بکا بیناسینەوە و لە قیامەتا لەسەر پردی سیرات بانگمان بکا دەرمان نەکا ڕزگارمان بکا تکا و شەفاعەتمان بۆ بکا بە دەست مبارەک خۆی ئاوی کەوسەرمان باتێ لە توینە توی نەگبەتی دنیا و قیامەت ڕزگارمان بێ. آمين آمين أقول قولي هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته. وتاری حجة الوداع هەڵەگرین بۆ جومعەی هاتوو ئایندە خوای گەورە یار و یاوەری هەموو لایەکمان بێ.